کۆڵانە عەرەبیەکان هەمووی کراوە. لە کات دکتۆر نەجمەدینیش هەر بۆ عەرەبەکان ئیشە کرا، بۆ ناو کورد ناکرێ. هیمانە ئەڵێ کورد خۆڕاگرە، قەی ناکە. ئەڵێ کورد خۆڕاگرە، دەنگم بۆ بدەن وەختان نەبێ و کەچی دەنگ شەدەینەوە ئیشەکەمانە. ئارە والله بەس بۆ ماسە بکەن، دارگار چییە بێ باوکم؟ والله دایچمانی نەکەن، وتمانە کاک تەعینمان کەن، وتمانە موچێکمان بکەن، وتمان ڕێعامان بۆ دەرکە، وتمانە بەزم کۆڵانمان بۆ سەب بکە و تەواوی سرمان ناوێت. پێمان خۆشە خۆی قسە بڵێ کاکە ئەم کۆڵانە بەر ئەو شتە نایکەن، بەر ئەو خاڵە پێمان خۆشە بێ. ئەخەوا وا بێ بەش دەرچین کاکە، خارگا فرۆشین، بارزان فرۆشێکەی نۆچی نشوێنێتر. ئەوڵا واسعون وەنیە؟ کاک ڕێبارات ئەو دیوی کرد، خۆیاتە سەر کۆڵانگە لێ ڕاوەستا. من ئەو ڕۆژە لەوێ نەبووم، جەماعەت برادەران باسەکەن. هات سەیری گوتی بەسەر چاو سەبێکم بۆتە، ئەو ژنەش فەقیرە خۆی قاچ تەواو نییە. وتی بۆم کەوتی بەسەر چاو کۆڵانێکەوە یەکەمە. کەچی ئەم دیوان کرد، ئەو دیوانکە وازیان لەمێنە. قەینا ئێرە چییە؟ کۆڵان هندیە، بەنگەلادیشی نییە، ئەمە بە عێراقی دامان نانێن. یعنی بۆچی ناکەن؟ سەبەبەکەی چی بەس بابەت؟